بەرنامەی ئەمڕۆ بە سپۆنسەری کۆمپانیای ئەسێ بۆ بازرگانی مۆبایل شیری ئاڵتونسا. بە ناوی خوای گەورە سڵاوتان لێبێت بەڕێزان زیادەڕۆیی و داگیرکردنی موڵکی شارەوانی لەلایەن کەسانی دەستڕۆیشتوو زیادی کردووە و تاکو ئێستا حکومەت هەرێمیش چارەسەرێکی بۆ پرسە نەدۆزیوەتە. ڕۆزی ڕۆژی سێشەممە سەرۆکی شارەوانی سلێمانیش ڕایگەیاند، تەنیا لە ناوچەیەکی سلێمانی لە ماوەی دوو هەفتەدا گروپێکی چوار کەسی بە بەهای 2 ملیۆن دۆلار زەویان فرۆشتووە. شارەوانیەکانی هەرێمی کوردستان جگە لە کێشەی زیادەڕۆیی کێشەی کەمی بودجە و پێنەدانی دەسەڵاتیان هەیە. بە میواندارێک لە بەڕێزان لە ستۆدیۆی سەرەکی بەهادین ئیبراهیم بەڕێوەبەری گشتیی شارەوانیەکانی سلێمانی، هەروەها لە هەولێرەوە کاروان جەبار سەرۆکی شارەوانی چواری هەولێر، هەروەها بەڕێزیان بە نوێنەرایەتی شارەوانی هەولێر بەشدارە لە بەرنامەکەماندا. سەرەتا ڕاپۆرتێک دەبینین دواتر لەگەڵ میوانەکانمان درێژە بەم پرسە دەدەین. زیادەڕۆیی و داگیرکردنی زەوی شارەوانیەکان لەلایەن بەرپرسانی دەستڕۆیشتوو لە هەرێمی کوردستان زیادی کردووە. یەکێک لە کێشە گەورەکانی شارەوانییەکانی کوردستان لە ئێستادا بریتییە لە زیادبوونی دیاردەی زیادەڕۆیی بۆ سەر زەوی شارەوانی و زەوییە کشتوکاڵیەکان لەلایەن کەسانی دەستڕۆیشتووەوە. بە ئارەزووی خۆی، خۆی بۆتە حکومەت و خۆی نەخشە دروست ئەکات و خۆشی عەرز تەوزیع ئەکات، چوار کەسن لەو ڕۆژی شوێنانە سێشەممە هەولێر و یوسف ئاشکرا یاسین، ناوەکانیان و سەرۆکی شارەوانی یەکیان ناوی سلێمانی عوسمان مەترسییەکی محەمەدە گەورەی یەکیان ناوی ئاشکرا کرد و محەمەد عەبدوڵ ڕایگەیاند لە ناوچەیەکی سلێمانی تەنها لە ماوەی دوو هەفتەی ڕابردوودا گرووپێکی چوار کەسی بە بەهای دوو ملیۆن دۆلار زەوییان فرۆشتووە. سەرۆکی شارەوانی سلێمانی وتیشی، بە هیچ شێوەیەک هیچ کەسێک توانای لێپرسینەوەی نییە لەو گرووپە و داوا لە حکومەتی هەرێم دەکات دۆخەکە چارەسەر بکات. دەسەڵاتیشت نیە تۆ خەڵک بگریت، مشکیلەکە لەمایە هەیە تۆ دەسەڵاتت نیە خەڵک بگریت. تا دێت زیادەڕۆیی بۆ سەر موڵکی گشتی لەلایەن کەسانی دەستڕۆیشتوو زیاد دەکات و لە بەرامبەریشدا کەس نییە لێپرسینەوەیان لەگەڵدا بکات، ئەو کەسانەش لە سەرووی یاسا و دادگاکانەوەن و لایەنە پەیوەندیدارەکانیش ناتوانن سزایان بدەن. داگیرکردن و فرۆشتنی زەوی لەلایەن بەرپرسان کێشەی زۆری بۆ هاوڵاتیانی کەمدەرامەت لە ڕووی کۆمەڵایەتی و یاساییەوە دروست کردووە، حکومەتی هەرێمیش تاوەکو ئێستا ڕێگەچارەیەکی بنەڕەتی بۆ ئەو پرسە نەدۆزیوەتەوە. شارەوانییەکانی هەرێمی کوردستان جگە لە کێشەی زیادەڕۆیی بۆ سەر موڵکەکانیان، کێشەی کەمی بودجە و پێنەدانی دەسەڵاتیان هەیە و سیستەمی بەڕێوەبردنی شارەوانییەکانی هەرێم سیستمێکی کۆنە، ئەمەش کاریگەری لەسەر ڕاییکردنی ئیشوکاری هاوڵاتیان هەیە. دووبارە سڵاوتان لێبێت بەڕێزان سوپاس بۆ میوانەکانمان بەخێربێن کاک بەهادنگەر لە بەڕێستانەوە دەست پێ بکەین بەر لەوەی کە بچینە سەر گرفتەکان و کەمی بودجەی شارەوانیەکان حەز دەکەم لەو بابەتەوە دەست پێ بکەین کە دوێنێ سەرۆکی شارەوانی سلێمانی باسی لێکرد کە زیادڕۆی و داگیرکردنی مڵکی گشتی لەلایەن کەسانی دەستڕۆشت و ڕووی لە زیادبوون ڕوو لە زیادبوون کردووە هۆکارەکەی چیە کە ئەم دیاردەی ڕوو لە زیادبوون کردووە؟ سەرەتا بە ناوی خوای گەورە و میهرەبان دەستخۆشیتان لێکەم بۆ ئەم بەرنامەیە. بابەتی زیادەڕەوی بابەتێکی زۆر مەترسیدارە، زۆربەی لەوانەیە لە زۆربەی لە وڵاتە دواکەوتووەکان و ئەو وڵاتانەی کە بە دامەزراوەی بەڕێوە ناچن و با بڵێین دەسەڵاتێکی بە توانا نییە بۆ ئەوەی ڕێگری لێ بکات لەوانەیە زیادەڕۆیی هەبێت، زیادەڕۆیی تەنیا لە کوردستانا نەبێت و لە ساڵانی ڕابردووە زیادەڕەوییەکی زۆر زۆر کراوەتە سەر موڵکەکان، موڵکی گشتی، موڵکەکانی شارەوانی کە موڵکی گشتین. بە تایبەتی لەم ساڵانەی دواییە بەداخەوە کە بارودۆخی خراپی هەرێم و ئەو شێوازی بەڕێوەبردنی با بڵێن شێوازی بەڕێوەبردنی و بارودۆخی سیاسی هەرێم هۆکارێکی تر بووە کە ڕێگەی داوە بە شێوەیە لە شێوەکان بە زیادەڕۆیی. ئەوەی کە بەڕێز سەرۆکی شارەوانی سلێمانی باسی کرد بابەتێک بەشێکە لە شێوازی زیادەڕۆیی کە زیاتر لە موڵکەکانی دەوروبەری شارەکانە ڕوو ئەدات یان ڕووی داوە لە ساڵانی پێشووە لە هەولێر لە سلێمانی لە دهۆک لەوانەیە بە شێوە لە شێوەکان ئەمەی سلێمانی بۆ منە کۆمەڵێک گوند هەن لە دەوروبەری سلێمانیا ئەمانە کە هاتوونەتە با بڵێن دێنە سەر سنووری ماستەر پلانی شارەوە. بە پێی یاسا ئەبێت ئەوانە کاریان لەگەڵا بکرێت و نەخشەیان بۆ بکرێت، بەڵام زۆر جار ئەو کەسەی کە خۆی بە خاوەنی زەویەکان ئەزانێ پێش ئەوەی کە شارەوانی کارەکانی بکا خۆی با با بڵێین دەست ئەوەشێنێ کە لە ساڵانی ڕابردووشا چەند جار ئەمە ڕووی داوە زەویەکان دابەش ئەکەن وەکو بەڕێزیان باسی کرد زەویەکان خۆیان نەخشەی بۆ ئەکەن بەبێ ئەوەی شارەوانی ئاگای لێ بێ دابەشی ئەکەن ئەیفرۆشن بە خەڵک بە خەڵک ئەڵێن کاکە ئێمە هەقمان پێ دەفرۆشین تەویکی لەسەر خۆتان ئەمە کێشەیەکە گەر لەو کاتە چارەسەر نەکرێت دوایی سەیرەکەی هەزاران خەڵکی هەژاری ئەم وڵاتە کە بستێ زەوی نیە ناچار بووە بە پارەیەکی کەم زەوی لەویا کڕێ بۆ ئومێدەی دوایی لەسەری تاپۆ بکرێ حکومەت دەکەوێتە بەر دۆخێکی زۆر قورسەوە نە ئەتوانێ ئەم خەڵکە هەمووی بڵێ بڕۆن چیەکەن کەیف خۆتانە کە تووشی زەرر و زیانێکی زۆرە بن نە ئەشتوانێ بڵێ دە بەو نەخشەی کە خاوەن موڵکەکە یان مافیاکە با ناوی بنێین یانی ئێستا بۆی دروست مافیا کردوون. پەیدا بووە لە مەسەلەی زیادەڕۆیەکە؟ خۆی لە پێشووتریشا ئەوانەی کە زیادەڕۆییان کردووە خەڵکی مافیایین. ڕاستە ئەوانەی کە کە شارەوانی چێ خانوویەک دەڕوخێنن سەیرەکە خەڵکی مافیایی چۆنی کەسێکی هەژە کەسێکی بەڵێ چ ڕووێکەوە مافیایی؟ بەڵێ مافیایین بەوەی دەستڕۆیشتوون خەڵکیان لە پشتە زۆر جار ڕێ ئەکەون لەگەڵ لایەنە بەرپرسەکانا، لایەنە دەزگا جێبەجێکارەکانا چاوپۆشییان لێ بکەن لە کاتێ لە کاتەکانا بۆ ئەوەی بە شێوەیە لە شێوەکان فرسەت بێنن ئەو زەویانە بەش بەش کەن بیفرۆشن لە کاتی خانووکردنیشا لەو ناوچانەی کە زیادەڕۆیی کراوە لە کوردستانە بە گشتی ئێمە زانین کە لەو کاتانە کە زیادەڕۆیی کرا و فرسەتیان هێناوە ئەو کەسەی کە خانۆکە ئەکا لەوانەیە خۆی کەسێکی هەژار بێ بە دوو ژوور ڕازیە بۆ خۆی بکا بەڵام لەبەر ئەوەی توانای نییە بچێ بیکڕێ لە شوێنێکی کە زەوی بکڕێ ئەمە زەویەکی بە هەرزان دەزەکەوێت ناچارە بێ چێ خانووکە حکومەت دێ ڕوخێنێ هەژارەکە زەرری کرۆ بەڵام مافیاکە بۆ مەلاین دۆلاری وەرگتووە باشە سەرتا بۆ حکومەت ڕوبەڕووی مافیاکە نابێتەوە دوایی دەچێ ڕووبەڕووی هەژارەکە دەبێتەوە، بۆ لەسەر تاوە بەرگە لەم کارە ناگیرێت؟ بەڵێ من وەکو باسم کرد حاڵەتەکان جیاوازن لە هەندێک حاڵەتدا لەوانەیە پێی نەزانرابێ فرسەتیان هێنابێ ئیشەکەیان کردبێ. بەڵام حاڵەتی سلێمانی حاڵەتێکی ئاشکرا نییە کە سەرۆکی شارەوانی باسی ئەمە ئێستا سەرۆکی شارەوانی باسی ئەکات حاڵەتێکی زۆر سەیرە یانی لە کات لە ماوەیەکی کەمە. سەیرەکەی لە چیدایە بڵێین؟ بەڵێ لە ماوەیەکی کەمە شارەوانی لە کاتێکا کە ئێستا لە چاو ساڵانی ڕابردووە ڕاستە دۆخێکی دارایی خراپە و خەڵک لە دۆخێکی ئاساییان یا حکومەت و ئیدارەکە با بڵێن بە شێوەیە لە شێوەکان ئیدارە بەڕێوەچوونی ئیدارەدانی وڵاتەکە لە قەیرانێکی زۆر گەورەدایە بەڵام چاوکراون هەموو لای چاوکراون کەچی سیرێکی لە ماوەیەکی کەماوەکو بەڕێزان باسی کرد بای چەند ملیۆنێ دۆلار زەوی فرۆشراوە بە خەڵکی فەقیر و عقدیان بۆ گرێبەستیان بۆ کردوون کاتێ شارانی پێزانیوە سەیرەکە توانای بەرەنگاربوونەوەشی نییە. زۆر باشە ئێستا ها نا ئەبا بۆ ئەڵێ فریامان بەڵێ کەون. ئێستا کەواتە شارەوانی نە توانای ئەوە هەیە کە ڕێگریان لێ بکەن نە توانای ئەوەشی هەیە کە خەڵکە هەژارەکەش قەرەبوو بکاتەوە هیچی نییە؟ نەخێر بە چ شێوەیەک قەرەبووی بکاتەوە چی لەگەڵ خەڵکە هەژارەکە بکا لە کاتێکا بۆ نمونە بۆ بە پارەیان لێ وەربگیرێتەوە. ئەڵێ من من موڵکێک موڵکێکی گشتییە بەڵێ. تۆ چووی بۆ بە خەڵک ئەڵێ ئەڵێ بۆ چووی گرێبەست دەکەی یانی خەڵکیش ئەبێ وشیار بێ بەڕاستی یانی خەڵکە هەژارەکەش نابێت دڵی بەوە خۆش بێ بڵێ من ئەچم هەڵیەخەڵەتێنن ئەڵێن کاکە زەویەکت دەینێ بە پارەیەکی کەم ئیتر خۆت و بەختە. باشە زۆر باشە ئەگەر مافیا هەبێ ئاوا بە ئاشکرا چیمان پێ دەڵێ لەبارەی بوونی یاسا یعنی خەڵکی دەستڕۆیشتوو ئاوا مەسەلەن موڵکی گشتی داگیر بکات و بیفرۆشێت بە کەیفی خۆی. ئێمە کاک حەکیم بە شێوەیەکی گشتی یاسامان لەوانەیە زۆر کێشەمان نەبێ یاساکان هەن بڕیارەکان هەن جێبەجێکردنی یاسا لەم وڵاتان نییە بە شێوەیە لە ژانیان زۆر کەمە لەبەر ئەوە دەزگای قەزا با بڵێین لەو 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 بارە ناڵین کەم تەرخەمیان کردووە بەڵام بە تەواوی بە توندی هەڵنەساون بە ئەرکی خۆیان بەو شێوەی کە بێن بڕیارەکانیش بمبوورە ئێستا ئەگەر کەسێ تەجاوز دەکات تەمان ئەمە باسمان لە حەزەکەم حاڵەتێکی کەش باس بکەم میان باسمان لەوە کرد کە زەویەک پارچە پارچە ئەکرێ و ئەفرۆشرێ بە نایاسایی کاتێک شارەوانی بە خۆی ئەزانێ خەڵکی ئەڵێ من خاوەنیم پارەم پیاوە تا گرێبەستێکم هەیە بەڵام جگە لەمەش هەر خۆی زیادەڕۆیی هەیە بەبێ ئەوەی مافیایە کردبێتی لە شوێنە لە شوێنەکانە لە ناو شارە لە دەرەوە لە قەراغ شارە لە قەزا و ناحیەکان ئەوەی پەیوەندی بە منەوەیە باس لە دەرەوەی شارەکەم شارەوانیەکانی دەرەوە کاتێک زانی موڵکێک دروست دەکرێت موڵکەکە مۆڵەتی وەرنەگرتووە بە جۆرێک لە ڕێکەوتن کراوە، ئەمانەش زیادەڕۆیین کراونەتە سەر موڵکی گشت، زۆر جار لە ناوەڕاستی شارا کراوە، شارەکانمان ئێستا لە ناو سلێمانیا، لە ناو هەولێرا، هەولێری پایتەختە، لە ناو دهۆکا، لە ساڵانی ڕابردووە موڵکی گەورە گەورە کە موڵکی گشتی بوون لە باشترین شوێنی شارا بە شێوەیەک لە باشە بەس شێوەکان ئەوەی کە بەڕێز داگیرکراوە. وتت ناوت ناوە مافیا، ئەم مافیانە تەنها لە سلێمانی نین؟ لە هەولێر و دهۆک و. لە پارێزگەی هەڵەبجەش هەن؟ لە هەموو کوردستانان بە دڵنیاییەوە لە بەڵێ هەموو سپاس شوێنێک دەکەم. بەشی خۆی مافیا دواتر دەگەڕێینەوە لای بەڕێزت قسە لەسەر گرفتەکانی ئەنجومەنەکان دەکەین شارەوانیەکان دەکەین ئەگەر بچینە هەولێر لای کاک کاروان کاک کاروان زۆر سپاس بۆ بەشداریکردنی بەڕێزتان بەر لەوەی بچینە سەر مەسەلەی کەمی بودجەی شارەوانیەکان حەز دەکەم ڕای بەڕێزتان بزانین ئایا لە هەولێریش ئەو حاڵەتە بوونی هەیە کە بەم شێوەیە زیادەڕۆیی دەکرێتە سەر موڵکی گشتی و لایەنە پەیوەندیدارەکان دەسەڵاتیان نەبێت بەسەر و کەسانەی کە کەسانی دەستڕۆیشتوو کە زیادەڕەوی دەکەنە سەر زەوی شارەوانی؟ بەڵێ سەرەتا زۆر سپاس کاک حەکیم سپاس بۆ بەرنامەکەت سپاس بۆ تەلەڤزیۆنی پەیام زۆر سپاس. بەڵێ وەکو برای بەڕێزم باسی کرد کە گرفتی زێدەڕۆیی بەڕاستی گرفتەکە لە هەموو شوێنێک هەیە با بڵێن بە تایبەتی لە شارۆچکەکان بە تایبەتی بە بەراورد لەگەڵ شار لەگەڵ شارە گەورەکان ئەکید جیاوازی هەیە ینی ئەوەی کە ئەوەش لە نەتیجەی ئەوەی کە ئەو بۆشایەی کە دەبی شارەوانی ماستەر پلانی لە هەبوو هەموو شار و شارۆچکەکان هەبێ و و بەپێی ئەو ماستەر پلانە هەڵسوکەوت بکات بە ڕێنمایی و مۆڵەتی تایبەت بدات بە هاوڵاتیان. بەڵێ. تا ڕادەیەک لە شارەکان ئەمە جێبەجێ کرات کە ئەو زەویانە ماستەر پلانی بۆ دانرا، ئەو بەتایبەتی ئەو گوندانەی کە دەوروبەری شارەکان کەتنە ناو شارەکان ئەوە ماستەر پلانێکی بۆ دانرا، بە گوێرەی ئەو ماستەر پلانە نەخشەیەکی ڕێکوپێکی بۆ دانرا، بە گوێرەی ئەو نەخشەیە شارەوانی زەویەکانی دابەش کرد و بەسەر هاوڵاتیان تا حدێک ئەو گرفتە کەم کرایەوە. بەڵام لە شارۆچکەکان بەهۆی نەبوونی ماستەر پلان و جێبەجێنەکردنی ئەو ڕێنمایانەی شارەوانی ئەو بۆشایە دروست بوو کە هاوڵاتیان هەڵسن بە با بڵێن لە جیاتی شارەوانی لە جیاتی حکوومەت هەڵسن بە زێدەڕۆیی کردن و یاخود با بڵێن دابەشکردنی زەوی لەلایەن خۆیان و فرۆشتنی بە هاوڵاتیان. ئەو گرفتە بەڕاستی گرفتێکی گەورەیە لە زۆربەی شارۆچکەکان بە تایبەتی هەیە. ئێستا بە حکمی ئەوەی کە لە شاری هەولێر وەکو پارێزگای هەولێر نزیکەی ه شارەوانە و دابش کراوە بەسەر قەزایەکان با بڵێن شەش زۆن ئەو شارۆچکانە با بڵێن ئێستا سنتەری شاری هەولێر نزیکەی 22 گوند با بڵێن وەکو ماستەر پلان کەتە ناو شاری هەولێر ئە بە حکومی نێزیکی لە شاری هەولێر ئەوانە تا ڕادەیەک تواندرا چارەسەری بۆ بدۆزرێتەوە بە حکومی ئەوەی کە پلانێکی بۆ دابدرێت با بڵێن ئەو گوندانەی کە کەوتونە ناو شار بە زووترین کات نەخشەی بۆ دابدرێت و نەهێڵدرێت تەجاوزی لەسەر بکرێت بەڵام گرفتی زێدەڕۆیی بەڕاستی ئێستا ئەگەر ئێستاش چارەسەر نەکرێت گرفتەکە گەورەتر دەبێت دەبی بە زووترین کات وەزارەتی شارەوانی پلانی هەبێت بۆ دانانی ماستەر پلان لەو لە هەموو شار و شارۆچکەکان بۆ ڕێگەگرتن لە زێدەڕۆیی دانانی نەخشەیەکی ڕێکوپێک بۆ شارۆچکەکان بۆ شارە دێیەکان بۆ ئەوەی ڕێگری بکەن لە زێدەڕۆیی زۆر باشە بەس هەمومان دەزانین تێبینیشمان کردووە بەسەر ڕێگایەکاندا دەڕۆی زێدەڕۆیەکی زۆر دروست کراوە. زۆر باشە بەس بەڕێز دەڵێت وەزارەتی شارەوانی پلانێک دابنێت یانی بەس کاک بەهادین باسی لەوە کە مەسەلەن ئێستا گروپی مافیایی دروست بووە بۆ مەسەلەی زیادەڕۆی کەسانی دەستڕۆیشتوو ئێستا بۆ نمونە وەکو سەرۆکی شارەوانی سلێمانی باسی کردووە کەوان ناتوانن لێپرسینەوەیان لەگەڵدا بکەن یانی وەزارەت توانێ ڕێکاریان بەرامبەر بگیرێتە بەر ئەوانە توانێ ئەو کێشەیە چارەسەر بکرێت؟ خۆی گرفتەکە بەڕاستی گرفتێکی گەورەیە پێویستی بە هەموو لایەکە هەم حکوومەت هەم هاوڵاتی بۆ جێبەجێکردنی ڕێنماییەکان. دەمەوێت ئەوە باس بکەم کە لە گوندەکان ئەو هاوڵاتیانەی لە گوندەکان ڕویان لە شارەکان کرد کە بەڵێ لە ساڵانی پێشتر 5هزار گوند تێکدرا ئەوانە ڕویان لە شارەکان کرد شارەکان بە شێوازێکی زۆر ناڕێک فراوان بوون. زۆربەی شارەکان با بڵێن شاری هەولێر لە ساڵی 2004 سی گەڕک بووە ئێستا 130 گەڕەکە واتە ئەوە تەنها ناو سنتەری شار بە هەمان شێوە شارۆچکەکانیش ینی ئەوە لە نەتیجەی چ دروست دەبی پێداویستی هاوڵاتیان کە لەو شارۆچکەیەی پێشتر هەندێک بەرنامە هەبوو کە زەوی بەسەر کرێچیەکان دابشکرا لە شارۆچکەکان بەڕاستی بۆ ئەوەی کە بە شێوەیەکی ڕێکوپێکتر دابش بکرێت و نەخشەیەکی ڕێکوپێکتری هەبێ شارۆچکەکان. بۆیە گرفتەکان گەورەیە تەنها بە با بڵێن وەزارەتی شارەوانی ناکرێت. پێویستی بە زۆربەی لایەنەکانە ینی وەزارەتی ناوخۆ هەتا با بڵێ ئەو بۆشایی کە دروست بوو بەداخەوە لەگەر دروستبوونی شەڕی داعش کە کۆمەڵێک پۆلیس و باڵێن پۆلیسی دارستان و زێڕەڤانی و ئەو بابەتانە هەبوو لە شار و شارۆچکەکان بۆ هەماهەنگی لەگەر شارەوانی بۆ ئەوەی ڕێگری بکەن لە مەسەلەی زێدەڕۆیی بەڵام بەهۆی ئەو بەهۆی ئەو شەڕەوە کە هەموو با بڵێن پێشمەرگە ڕووی لە شەڕەکان کرد بجەبەکانی پێشەوە بۆشاییەکی گەورە دروست بوو لە شار و شارۆچکەکان لە گوندەکان ئەوە بووە ڕێخۆشکەر کە زێدەڕۆیەکی زۆر لەسەر شارۆچکەکان دروست بی و هەمومان دەزانین کە هاوڵاتیان بەگشتی ئێستا ڕویان لە دەرەوەی شار کردیە بە دروستکردنی با بڵێن مەزرعە و بە یاخود دروستکردنی خانوو لە شوێنە شەخاویەکان هەتا وەکو زێدەڕۆی لەسەر شوێنە گەشتیاریەکانیش بەڕاستی شوێنە گەشتیاریەکانیش زێدەڕۆیەکی زۆری لەسەر کراوە کە ئەوانە ئەگەر ڕێلگای لێ نەگیرێت بە تاکید گرێتە گرفتی گەورە و چارەسەرکردنی ئاسان نابێت. بەڵێ زۆر باشە بەس کاک بەهادین باسی لێ کرد لە سلێمانی مەسەل لەو سنوورە گروپی مافیایی مەسەلەن دروست بووە لە بواری مەسەل دەست بەسەراکنی زەوی حکومت ئەمە لە هەولێر و لە شوێنەکانی تریش هەیە لای ئێوەش مافیای ئەوە هەیە کە دەستیان بەسەر زەوی داگرتبێت؟ ئەکید باسم کرد لە هەموو شار و شارۆچکەکان بەبێ ئیستسنا هەیە و بە تاکید سەبەبەکەش ئەوەیە کە ئەو بۆشایی دروست بووە جێگای با بڵێن حکوومەت دەگرتەوە بۆ ئەوەی هەم بەڵێ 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 سوپاس دەکەم دواتر دەگەرمەوە لای بەڕێزتان کاک کاروان کاک بەهادین ئەگەر کەمێک تریشە لەسەر ئەو زیادە ڕۆیە بڕۆین سەبارەت بۆی کە ئەی چارەسەر چیە مەسەلەن ئەگەر دادگا مەسەلەن هێزە ئەمنیەکان شارەوانی نتوانێت ڕوبەڕووی ئەوانە ببێتەوە مەسەلەن چارەسەر چیە یانی ئایندەی مڵکەکانی شارەوانی و چی بەسەر دێت؟ خۆی خاڵی سەرەکی بەدەر لەوەی کە لە هەموو دنیادا ئێستا ئێمە لە دنیادا کاک حەکیم ئەگەر پۆلیس و با بڵێن هێزێک نەبێ بەرگری بکە لە مڵکی گشتی لەوانەیە لە هەموو شوێنێکی دنیا خەڵک دەست بەرێ بۆ بۆ ئەو شتێک کە هی خۆی نییە ئەمە ئەساسە بەڵام ئینتیما و ڕۆشنبیری خەڵکیش کە بزانێ ئەم موڵکە موڵکی گشتییە، موڵکی ئەوە، کە یەکێ دەستدرێژی ئەکاتە سەر، ئەم هەست بکات دەستدرێژی کردووە بەس سەر بەشێ لە ماڵەکەی ئەو، ئەوەش خۆی خاڵێکی گرنگە. لە وڵاتی ئێمە بەداخەوە بە بۆنەی ئەو هەموو کێشانەوە، کێشە سیاسیانەوە، ئینتیما زۆر لاواز بووە، هەموومان ئەزانین ئینتیمای هاونیشتیمانی بوون وای لێ هاتووە خەڵکێکی زۆری ئەم وڵاتە ئەگەر ڕێگەی بەی بڕواتە دەرەوە لەوانەیە سروودەکانی جاران کە بۆ نیشتیمان و بە باڵای نیشتیمانایو کاڵ بۆتەوە لای خەڵک. ئەم ئینتیمایەش خۆی وای کردووە بە بەر چاوی خەڵکەوە، بە بەر چاوی هەموومانەوە سەیرەکەی موڵکەکان داگیرەکرێن لە ناو وەکو برای بەڕێزم باسی کرد بە تایبەتی لە شارۆچکەکانیشا بە هەمان شێوە کە موڵک داگیرەکرێ خەڵکی شارۆچکەکە ئاساییە بەلایەنەوە گرنگ نییە زۆر گەورە بێ بەلایەنەوە ئەبێ خەڵک خۆی قبوڵی نەکا بە بەر چاویەوە موڵکی گشتی داگیر باشە بەڵام ئەگەر حکومەت نەتوانێ هاوڵاتیەکی هەژار مەبەستم مەبەستم خۆی یەکێ لە هۆکارەکان ئەوەیە کە کە ئینتیما نەماوە بە بەر چاوی خەڵکەوە بێ و خەڵک ئەمەیان هێزی جەماوەر و هێزی خەڵک با بڵێین وازی لە بابەتەکە هێناوە یان گرنگی پێ نادا لەوەش زۆر گرنگتر وەکو وتم کە لە هەموو دنیا حکومەت ئەیکا حکومەت ئەبێ موڵکی گشتی بپارێزێ ئەمە ئەساسە بەڵام بە بۆچوونی تۆ کاک بەهادین ئەگەر خەڵکی دەستڕۆیشتووی بەرپرسی گەورە لە پشت ئەمانەوە دەکرێ مەسەلەن ئەم حاڵەتانە ڕوو ئەگەر خۆی خۆی بێت ئیلا کەسی دەستڕۆشتووی لە پشت بێ ژنا کەسی دەست نەڕۆشووی من و جەناب ناتوانین بچین موڵکی داگیرکەین یەک مەتر ناتوانین داگیرکەین بەڵام کەسی دەستڕۆشتویان لە پشتە ئەوانە نازانین گروپەکان بەڕێوەبەری شارەوانەکان ناتوان داگیری بکەن بە دڵنیاییەوە ناتوانین یەک مەتر زەوی ناتوانین داگیرکەین چونکە کەسمان لە پشت نییە مەگەر خوامان لە پشت بێ خوا زۆر گەورەیە بەڵام ئێستا یاسای زەوی خەڵکی بە دەسەڵاتی بە توانای ئەبێ لە پشت بێ ئەو کەسە بەڵام گرنگەوەی تۆ یاسا ئەتوانێ ئەمە نەهێڵێ ئەگەر وڵاتەکە بە دامەزراوەی بەڕێوە بچێ یاسا سەروەر بێ وەکو هەموومان داوایەکەین هەموو لایەنەکان داوایەکەن بەڵام جێبەجێی ناکەین ئەگەر یاسا سەروەر بێ کەسی دەستڕۆشتووش خازعە بۆ یاسا ئەو کاتە ناتوانێ کەس بیکا یاساکەش من پێشتر باسم کرد چەند بڕیار و یاسایەکی زەمانی کۆنی با بڵێن سەردەمی سەرکردایەتی شۆڕشی زەمانی بەعس هەیە یاسایەک هەیە ئیشی لەسەر کراوە ماوەیەکی زۆر لە وەزارەتی شارەوانی و بەدەستخۆشیەوە. چۆتە ئەنجومەنی شورا، چۆتە ئەنجومەنی وەزیران، من لە چەنەها بەرنامە ئەو قسەیەم کردوە باسم کردوە، ئەوەنەی من ئاگام لێ بێ یاساکە بە ئامادەی چۆتە ئەنجومەنی وەزیران پێش پێش ئەوەی پەرلەمانیش پەک بخرێ وەکو ئێستا هەیە، بەڵام ماوەیەکی زۆرێ بەسا ڕۆشتوە نەنێراوەتە پەرلەمان و بکرێ بە یاسایەکی تازە کە ڕادع بێ. ئەو یاسایە ڕێگرێکی تونگە بەس یاسا هەچ کەسێک کۆنەکە یاسای سەردەمی بەعسە یان یاسا ئەوانەی کە ئێستاش ئیشی پێکەین بەرەو ڕووی زیادەڕووی بێن بەڵێ یەک دوو یاسا و بڕیاری زەمانی بەعسە بەس هەر وەکو باشە پێویست نییە؟ بەڵێ ئەوەی کێشەکە لەوایە بەشێکی کە وەکو پێویست نییە ئەوەیە ئێستا بەپێی ئەوەی ئایا دەوری قەزا چەرم خۆی دوو بەشە بەشێکیانەوە پۆلیس ئەچێت کەسێک زیادەڕەویەکە ئەیەوێ نەیڵێ بیکا ئەبێن پۆلیسە بیگرێ ئەگەر بچێتە دادگا لە دادگا حوکم بدرێ یان ئجرائێکی تونگی بەرامبەر بکرێت خەڵک ئەترسێ لە لە زیادەڕۆیی کردن بەڵام ئێستا بەداخەوە بەپێی بڕیارەکانی قەزا ئەو کەسەی کە لەسەر زیادەڕۆیی ژیە بە کەفالەت ئازاد دەکرێ کە ئازاد بوو دێتەوە دەرەچێ زیادەڕۆیەکەی تەواو کاتەوە شارەوانی وای لێهاتووە. یانی حاڵەتی وا هەبووە کابرا بەڵێ بەڵێ زۆر زۆریش لەسەر بووە زیادەڕۆیی دەستگیر بەڵێ کرابێ بەڵێ دوایی چووبێتەوە دەستی پێ کردبێتەوە؟ بەڵێ بەشێک ئێستا لە لە سلێمانییە بە خۆشحاڵی و لە بەشێ لە شار شارۆچکەکانە کە سەر بە ئێمەن بەڵێ. قایمقام و مدیر ناحیەکان ئەوانەیان کە لەگەڵ ڕێزما بۆ هەموویان کە توند بە تواناترن و توندترن لە لەسەر زیادەڕۆیی بەس بە تەنیا لەبەر ئەوەی ئەیانەوێ موڵکی گشتی بپارێزن نایاساییش ئەکەن بەوەی خەڵکەکە ئەگرن ناچاریەکەن ئەیڕوخێنن ئەگەر ئەگەر بینێرنە ناینێرنە دادگا چونکە ئەڵێ کە ئەینێرینە دادگا بە کەفالەت بەرە بێ کێشەکە دروست دەبێ کەواتە ئەو یاسایی کە ئەبێ ڕادع بێ ئەوەنەی من ئاگادارم لە ئەنجومەنی وەزیرانە ئەبێ ئەنجومەنی وەزیران حکومەت بێتە سەر خەت موڵکی گشتی بە باشە هەدەردانی ئەوەندەی کە بەڕێز ئاگادار بیت تاوانێکی گەورەیە هۆکاری چیە گاڵتە کە نەیانناردووە بۆ پەڕلەمان بەر لەوەی پەک بخرێت؟ حکومەتیش ئیرادەی نییە بۆ ڕووبەڕووبوونەوەی دیاردەکە؟ من ناتوانم بڵێم حکومەت ئیرادەی نییە، بەڵام خەڵک ئەپرسێ، منیش ئەپرسم ئەڵێم بۆ نەنێراوە، بۆ بە جدی ئیشی لەسەر نەکراوە؟ هەڵبەتە با بڵێین فەرامۆشکردن و بە سوک سەیرکردنی موڵکی گشتییە، هەر خۆی سێکتەری شارەوانی، سێکتەری شارەوانی لە هەموو دنیا شارەوانی حاکمی شارە. بەس لێرە وا نییە؟ لێرە نەخێر شارەوانی فەرامۆشترین سێکتەرە لە سێکتەرەکانی حکومەتە. بچووکترین نموونە لەسەر شارەوانی من بە جەنابت بڵێم، لەوانەیە دواتریش هەر خۆشت پرسیارم بکەی لەسەر ئەنجومەنی شارەوانیەکانە. شارەوانی ئێستا زۆربەی شارەوانیەکانمان بە دۆخێکی بە شێوازێکی نایاسایی بەڕێوەچن. چۆن لەسەر یانی بوو ئێستا جەنابت شارەوانیەکانی لە ئێستا سەرەتا باسی نایاسایی؟ بودجەی شارەوانیەکانت کرد. بەڵێ. بە بە ئاسانترین نموونە حەزەکەم جەنابت سەیری مانگەکانی ڕابردوو ساڵانی ڕابردوو بکەی و ئەم مانگەش کە مووچە دەدرێ بزانە دوا دوا وەزارەت کە مووچە وەرەگرێ کوێیە؟ وەزارەتی شارەوانییە. ئەمە ئەمە نیشانی دەدا کە وەزارەتی شارەوانی بەداخەوە لەلایەن سیاسەتمەدارانی ئەم وڵاتە وەزارەتێکی ئاساییە تا ڕادەیەک تا ڕادەیەک ئەو قورسایی پێ نەدراوە ئەو گرنگیی پێ نەدراوە سەرۆک شارەوانیەکانمان بەداخەوە ئێستا بیان بینە معاناتی سەرۆک شارەوانیەکان بێدەسەڵاتترین سەرۆک فەرمانگە لە وڵاتەکە بێ دەسەڵات لە کاتێکا ئەبێ سەرۆک شارەوانی حاکمی شار بێ ئەبێ سێکتەرەکانی کەش بەخێوکا توانای دارایی نییە سوتەمەنیەکەی ڕێنمایی بۆ دەرچووە لە دارای سوتەمەنی سیارەکەی نییە بڕوام پێ بکە ئەپارڕێنەوە لە من هەندێک جار سەرۆک شارەوانی بەڵێ بەڵێ بۆچی پاراوەتەوە پاڕێتەوە ئەڵێ توانام بەڵێ ئەڵێ توانای سیارەکەی خۆم نیە هاتوچۆی پێ بکەم سیارەکانیان بەشێکی زۆریان سیارەکانیان ئەوەنە خراپ بووە بودجەکەمان ئەوەنە کەمە توانای چاکردنت نیە چاکیەکەی ئەوەنە چاکیەکەی تر بە پاڵ ئیش دەکەن هەندێکیان. یانی تەنانەت پارەی چاکردنی ئۆتۆمبێلیشتان نییە؟ من ناڵێم هەر نیمانە پارە، پارە هەیە بەڵام توانای ئەوەی هەموو ئۆتۆمبێلە پێویستەکانی خزمەت ئەو ئۆتۆمبێلانی بۆ خزمەتگوزاری ئامێرەکان پێویستن هەمووی توانایمان نییە زۆر جار کە ئینەرینە وەزارەتی دارایی دوا ئەکەوێت جوابەکەی کە دێتەوە کە دێتەوە ئەڵێن لەسەر بودجەی خۆی خۆی بودجەی شارەوانیەکە ئەوەندە کەمە بەشی بەنزینەکەی ناکا بۆ نمونە بەشی خەرجیە زۆر سادەکانی ناکا بەڵام سیرەکەی ئامێرێکیشی تێکچوە بێ 20 ملیۆنی تێچە 15 ملیۆن تێچە شۆفڵێکی شارەکەش لەسەر و شۆفڵە وەستاوە باشە هۆکاری چیە کە تۆ دەڵیت لە وڵاتانی تر شارەوانیەکان بوون سەرۆک شارەوانی حاکمی شارە بەس لە کوردستان مەسەرەن بێدەسەڵاتین کەسە هۆکارەکەی چییە؟ هۆکارەکە شێوازی بەڕێوەبردنی حکومی شارەوانیە حوکم خۆی لە دوو بەشە، بەشێکی بەشە سیاسیەکەی ئەوە کە حکومەت با بڵێین سیاسی و ئیداری تێکەڵە، لە ئەنجومەنی وەزیرانەوە مەرجەعەکان دابەزن بۆ وەزارەت و مدیرەی عامە و دائیرەکان بە گشتی. بەڵام دائیرەیەک هەیە کە ناوی شارەوانیە، ئەمە لە هەموو شوێنەکان وایە، چونکە هەموو خزمەتگوزاریەکان بە هەموو خزمەتگوزار سەرەتایەکان ئەچنە شارەوانی، شارەوانی بێ جیاواز بێ لە فەرمانگەکانی کە سەرۆکی شارەوانی هەر لە هەر لە دانانیەوە با باسی بکەین. ئەنجومەنی شارەوانی و شارەوانیەکان بە پێی یاسایەک دانراون و لە بابەتەکە چێتە سەر ئەنجومەنی شارەوانی کە یاسایەکی بۆ داناوە لە ساڵی 1993 یاسای ژمارە 6 بە پێی ئەم یاسایە دەسەڵاتیان هەیە سەرۆکی شارەوانی و ئەنجومەنی شارەوانیەکان خۆیان هەڵبژێراوی خەڵکن چوار ساڵ جارێک ئەگۆڕێن ئەمانە هیچی نەماوە لەم وڵاتە سیانزە ساڵە دوای هەڵبژاردنی ئەنجومەنی شارەوانیەکان کە 2004 ماوەکەیان تەواو بووە تا ئێستا بڕوام پێ بکە شێوازێکی بەڕێوەبردنە کۆمیدیایە کۆمیدیا. کۆمیدیایەکەی لە چیدایە؟ کۆمیدیایەکەی لەوایە ئێمە بە پێی یاسای شەشی ژمارە شەشی ساڵی 93 ئیش دەکەین کە 32 مادە لە 59 مادەی یاساکە باسی ئەنجومەنی شارەوانیەکە لە کاتێک کە ئەنجومەنی شارەوانیەکانمان شەرعیەتیان لەدەستداوە لە ساڵی 2004ەوە دروست نەکراونەتەوە، بەشێکیان کۆچی دواییان کردووە، بەشێکیان سەفەریان کردووە، شارەوانی وامان هەیە ئەبێ یانزە ئەندامی هەبێ ئەنجومەنەکە ئێستا دوو ئەندام ماوە، بەم دوو ئەندامەکە ئیش دەکەن، چەنەها شارەوانیمان هەیە ئەنجومەنی هەر نییە، سەرۆکی شارەوانی کە هەڵبژێراویش نییە، من لەگەڵ ڕێزما بۆ کەسایەتی خۆیان، هەڵبژێراوی خەڵک نییە، لەوانەیە توانای بەڕێوەبردنی شارێکیشی نەبێ بە ئیعتیباراتی تر دانرابێ نەک ئیعتیباراتی توانا، توانا و ئیعتباراتی گونجاوی بۆ ئەو شوێنە هەڵبژێراوی خەڵکیش نییە بڕیاری ئەنجومەنیش دەرەکات و شارەکەش بەڕێوە ئەبات و کە لە حاڵەتێکیشا کە هەڵبژێراوی خەڵک نەبوو حیزبێک داینا تاوان چاو لە ژێری حیزبەکەش بێ لەوانەیە زۆر کاریشی پێ بکرێ ناچار بێ ڕازی بێ کەواتە ئەمە هەموو کوردستانی گرتووەتەوە بەبێ بەبێ جیاوازی. زۆر سوپاس دەگەر بە کورتی وەڵامی پرسیارشمان دەی تۆ ئێستەیەوە دەڵێ مەسەلەن شارەوانیەکان و ئەنجومەنی شارەوانیەکان دەستەڵاتیان نییە ئەنجومەنی پارێزگەکان بازەکەن دەستەڵاتیان نیە قایم قامەکان دەستەڵاتیان نیە ئەی کێم وڵاتە بەڕێوە دەبات؟ دەسەڵاتەکان بە پێی پێویست نین ئەگینا دەسەڵاتیان هەیە ئەنجومەنی شارەوانیەکان بە پێی یاسا ئەبێ دەسەڵاتیان هەیە بەڵام وەکو باسم کرد ئەنجومەنەکان ئەنجومەنی هەڵبژێراوی خەڵک بوون شەرعیەتیان لە دەستداوە لە یاسای پارێزگاکانە ئەنجومەنی پارێزگا ئەبێت ئەنجومەنی شارەوانیەکان پێک بێنێتەوە لە مادەی 35 یاسای ژمارە سێی ساڵی 2009 پارێزگاکانە ئەنجومەنی پارێزگا ئەنجومەنی شارەوانیەکان پێکهێنێتەوە بە حساب هەڵوەشاونەتەوە بەڵام ئێستا نە پێکی هێناونەتەوە نە ئەنجومەنی قەزا و ناحیەکان هەڵبژێراون و نە ئەم ئەنجومەنانە خۆشیان تاقەتیان نەما خۆیان ئەندام ئەنجومەنەکان زۆربەیان من لەو بڕوام خوا خۆیانە ڕزگاریان بێ وازیان لێ ناهێنین ئێمە هاوڵاتی ئێستا کە مامەڵەیەکی هەبێ ئەبێ ئەنجومەنی شارەوانی لە هۆڵێکا کۆ ببێتەوە بە شێوازی یاسایی بە ژمارەی نیسابی قانونی خۆی بابەتەکانی کە سەرۆکی شارەوانی هەیەتی بیخاتە بەر دەستی بۆی بەڵام ئەنجومەنی ڕوونکاتەوە. پارێزگەکانیش هەر وایە بۆ نمونە ئەوانیش دەستەڵاتیان ئێستا باس دەکەن دەستەڵاتیان نیە قایم قامەکان دەستەڵاتیان نیە. بەڵێ یاسای یاسای پارێزگاکان بە ڕاستی وەکو خۆی جێبەجێ نەکراوە ئەوە بەشێکە لە کێشەکان یاسای پارێزگاکان ئەبێ وەکو خۆی جێبە تەنیا یاسا کە ئێستا ئیدارەی با بڵێین حکومەتی محەلی ئەم وڵاتەی پێ ئەکرێ یاسای ژمارە سێی پارێزگاکانە ئەندامان و سەرۆک و جێگر و ئەندامانی ئەنجومەنی پارێزگاش هاواریان ئەڵێن یاساکە جێبەجێ نەکراوە ئەبێ جێبەجێ کەواتە بکرێ. یاسا هەیە بەس ناتوان جێبەجێ بکەن. ئەگەر ئەو یاسایە جێبەجێ بکرێ یا ئەنجومەنی شارەوانیەکانیش پێگەهێنرێن کە ئێستا ئێمە داوامان کردووە و شەڕمان لەسەر کردووە ساڵێک و هەشت مانگە ئەبێ چارەسەری ئەم کێشەیە بکرێ. سپاست دەکەم. بەڵێ بینەرانی بەڕێز ناوبڕێکی کورتمان هەیە دوای ئەم ناوبڕە دەگەڕێینەوە لای کاک کاروان لە هەولێرەوە لەگەڵمان بمێننەوە. بەرنامەی ئەمڕۆ بە سپۆنسەری کۆمپانیای ئەسێ بۆ بازرگانی مۆبایل شیری ئاڵتونسا. نهێنی ئەم سەرکەوتنە گەورەیە تەنها شیری وشکی ئاڵتونسایە، تامێکی ڕاستەقینە و 100% سروشتی، نۆشی کە و هەمیشە بە بەهێزی بمێنەرەوە. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕیکلام تۆپ ئارت. تۆپ ئارت. دووبارە سڵاوتان لێبێت بەڕێزان کاک کاروان گە بگەڕێینەوە لای بەڕێزتان ئێوەش وەکو شارەوانیەکانی سنووری هەولێر گرفتی کەمی بودجە و کەمی پێداویستتان هەیە بۆ نمونە کاک بادنی باس لەوە کرد کە ڕەنگە سەرۆک شارەوانی هەبێت نەتوانێت وەکو پێویست مەسەلەن ئۆتۆمبیلەکانی چاک بکرێتەوە بنزینی بۆ بنزین بۆ ئامێر و ئۆتۆمبیلەکانی شارەوانیەکان دابین بکرێت ئەم حاڵەتە لای ئێوەش بوونی هەیە؟ بەڵێ کاک ئاچیم ئەکید ماوەی سێ ساڵە بەهۆی ئەو قەیرانە داراییە کە بۆ هۆی ئەوەی کە سەتا حەفتای بودجەی شارەوانیەکان کەم بکرێتەوە کە ئەوەش بۆ هۆکاری کاریگەری ڕاستەوخۆی لەسەر کار و پرۆژەکانی شارەوانی و هەڵسوڕاندنی فەرمانگەکان لەلایەن سەرۆک شارەوانیەکان ئەوانە هەموو گرفت بوون بەڕاستی و کاریگەری لەسەر چونکە هەمومان دەزانین شارەوانی کۆمەڵێک خزمەتگوزاری پێشکەش بە هاوڵاتیان دەکا ئەو خزمەتگوزاریانە بەڕاستی پێویستە بەردەوام بێت کە ئەو بەردەوامیەش کە بە تاکید کاریگەری هەیە لەسەر پێشکەشکردنی ئەو خزمەتگوزاریانە هەم لە دابینکردنی ئاو هەم لە با بڵێن فڕێدانی خۆڵ و خاشاک هەم لە جێبەجێکردنی پرۆژەکان هەڵسوڕاندنی با بڵێن فەرمانگەکان بە دابینکردنی گازوای دابینکردنی بنزین ئەوەی کە پێویستە لە بۆ فەرمانگەکان ئەوانە هەموو هۆکار بوون کە فەرمانگەکان بە یەکجاری پەچی کەوت بەڕاستی بەڵام خۆشببختانە لە 2016 بەهۆی ئەوەی کە پرۆژەیەک ئەنجام با بڵێن بڕیارێک لە وەزارەتی شارەوانی بڕیارێک درا کە سەتا بیستی داهاتی شارەوانیەکان بۆ فەرمانگەکان بتانی فەرمانگەکەی با بڵێن هەڵسوڕێنی یاخود چەند پرۆژەیەکی خزمەتگوزاری جێبەجێ بکات ئەوە بۆ هۆکاری ئەوەی کە بەشێک لە گرفتەکان چارەسەر بوون کە بەڵام ئەوەش ناکە ئەوەی کە هەموو بتوانین هەموو پێداویستەکان یاخود پرۆژەکان بەگشتی هەمومان دەزانین پرۆژەی گەورە و ناتوانرێت بەو داهاتەی شارەوانی جێبەجێ بکرێت. لەسەر مەسلەی ئەوەی دەمەوێت بەڕاستی تێبینیەک لەسەر دەسەڵاتی سەرۆک شارەوانیەکان بە تاکید دەسەڵاتی سەرۆک شارەوانی بە تایبەتی لە شارۆچکەکان بەڕێوبەری ناحیەکان لەگەر قایم قامەکان دەسەڵاتی تەواویان هەیە بەڕاستی بۆ ڕێگەگرتن لە زێدەڕۆیی با بڵێن پەیوەندی بە شارەوانی و بە بەڕێوبەری کارگێڕی ئەو شوێنەوە هەیە لە شارەکان پەیوەندی بە پارێزگایەوە هەیە لە قەزا و ناحیەکان پەیوەندی بە بەڕێوبەری ناحیە و قایم قامەکانەوە هەیە بەشێک لەو زێدوڕانە بەڕاستی کەم تەرخەمیەکە لە لایەنی کارگێڕیە چونکە شارەوانی زۆر جار ئێمە وەکو شارەوانی ئاگادار دەکەینەوە کە ئەو زێدەڕۆیی هەیە بەڵام دەسەڵات دەبی ئەو زێدوڕێ لادانی ئەو زێدەڕۆیە بە هێز دەکرێت بە دەسەڵات دەکرێت ئەو دەسەڵاتەش دەبی لە لایەنی بەڕێوەبەری کارگێڕی وەکو بەڵێ مدیر ناحیە و قایم قامەکان بۆیە زیاتر گلەییەکە ئەو زێدەڕۆییانە لەسەر بەڕێوەبەری کارگێڕییەکانە. زۆر باشە بەڕێز وتت 70%ی بودجەی شارەوانەکان کەمی کردووە بۆی چیەوە مەسەلەن بودجەی شارەوانیەکان ئێستا کەمی کردووە کە نەتوان وەکو پێویست کارەکانتان ڕابپەڕێنن؟ بەهۆی ئەو قەیرانە داراییەی کە ماوەی لە 2014 ەوە ڕووبەڕووی هەرێمی کوردستان بۆوە کە میزانیەی دایرەکان 170 کەمی کردووە جگە لەوەش پرۆژەکان هەمووی ڕاوەستا ئەوە بۆ هۆکاری ئەوەی کە بەشێک لە خزمەتگوزاریەکان پەچی کەوت بەڕاستی چونکە مانگانە هەر بۆ زانیاریتان مانگانە خزمەتگوزاری زبڵ و خاشاک تەنها با بڵێین هەولێر بە هەموو کوردستان نزیکەی دە ملیۆن دە ملیار دیناری پێویستە شاری هەولێر نزیکەی 4 ملیار دیناری پێویستە سلێمانی نزیکەی 3 ملیار تا 4 ملیار دیناری پێویستە کە مانگانە بدرێت بە کەرتی تایبەت یاخود فەرمانگەکان بۆ فڕێدانی خۆڵ و خاشاک هەموو سێکتەرەکانی وەزارەتی شارەوانی پێویستی بە بودجەیە مانگانەیە بۆ پێشکەشکردنی ئەو خزمەتگوزاریانە بۆ ئەوەی پەکی نەکەوێت و ئەو قەیرانە با بڵێن ئەو گرفتە ماوەی سێ ساڵە بەردەوامە ئەوانە کاریگەری ڕاستە خۆیان لەسەر هەموو سێکتەرەکان کرد بەڕاستی بە تایبەتی پرۆژە گەورەکان هەمووی پەچی کەوت هەمووی ڕاگیرا بەهۆی ئەوەی کە ئەو بودجانەی کە بۆیان دابین کرا ڕاگیرا یاخود بەشێکیان هەر کۆتاییان بە پرۆژەکانی زۆر باشە بەگشتی هەموو با بڵێن هەموو سێکتەرەکان کاریگەری هەبوو بەڕاست. بەڵێ زۆر باشە کاک کاروان سەبارەت بە ئەنجومەنی شارەوانیەکان کە لە 2004ەوە مەسەلەن ماوەی یاساییان بەسەر چووە ئێوە لە هەولێر هەڵبژاردن کراوە لە هەولێر بۆ ئەنجومەنی شارەوەکە یاخۆ وەکو ئێستا وەکو شارەوانیەکان مامەڵە لەگەڵ ئەنجومەنی شارەوانیەکان دەکەن کە ئەنجومەنی شارەوانیەکان هەیە و ئەنجومەنی پارێزگاشمان هەیە؟ بەڵێ بە هەمان شێوە لە 2004ەوە تاکو ئێستا ئەنجومەنی شارەوانی لە هەموو شار و شارۆچکەکان بە هەمان کاری خۆیان دەکەن بە هەمان میکانیزم کار دەکەن کە ئێستا ئەنجومەنی پارێزگاش با بڵێن ئێستا کەوتۆتە کار و کار دەکەن بەدواداچوون لەسەر پرۆژەکان دەکەن بەڵام ئەنجومەنەکانی شارەوانی بەردەوام لەسەر کاری خۆیان هەتا بڕیارێک هەبوو کە ئەنجومەنی پارێزگا ئەنجومەنی شارەوانیەکانی هەڵوەشاندەوە بەڵام جێبەجێ نەکرا بەردەوامن لە بەدواداچوون یاخود دابینکردنی دابین تەرخانکردنی زەوی بە هەمان میکانیزمی پێشتر کار دەکەن وەکو برای بەڕێزم باسی کرد کە بەشێکیان با بڵێن لە کاریش نەماون یان لە ژیاندا نەماون بەڵام شوێنی کەسانی تر هاتوونە شوێنی دامەزراون بە بەبێ ئەوەی کە هەڵبژاردنیان بۆ بکرێت و بەردەوامیشن لە بەڕێوەبردننی هەموو شار و شارۆچکەکان بە هەمان میکانیزمی پێشتر. بەڵێ کەواتە ئێوە وەکو شارەوانیەکانی هەولێر تا ئێستاش مامەڵەی فەرمیان لەگەڵ دەکەن بۆ بەڕێوەبردنی ئیش و کارەکانیان؟ بەڵێ بە تاکید ئەوەی کە ئەو ڕێنمایانەی کە پێویستی بە ئەنجومەنی شارەوانی بی بۆ دەرکردنی ڕێنمایی لە بۆ هەموو بابەتەکانی کە پەیوەست بە وەزارەتی شارەوانی دەگەڕێتەوە بۆ ئەنجومەنی شارەوانی کە هەفتانە لە دانیشتنێک بڕیارەکان جێبەجێ دەکەن و بەدواداچوون لەسەر هەموو با بڵێین پڕۆژەکان یاخود ئەو کارانەی کە تایبەتە بە ئەنجومەنی شارەوانی بەدواداچوون دەکەن لەسەر شارەوانیەکانی کە تایبەت بەو شوێنە. بەڵێ سوپاس دەکەم دوات دەگەڕێینەوە لای بەڕێزتان کاک بەهادین لە پرسیاری پێشتردا بەڕێزت باسی بێدەسەڵاتی شارەوانیەکان کرد بەڵام ئەگەر مەسەلەن تۆ پەرلەمانت نەبێت ئەنجو مەسەلەن شارەوانیەکان دەسەڵاتیان نەبێت قایم قام و ئەنجومەنی پارێزگا وەکو پێویست دەسەڵات یعنی ئەی گوڵ ئەی دەسەڵاتەکە لای کێیە ئێستا مەسەلەن؟ وەڵا لای خوایە بەس خوا بەڕێوەیە بە ئەم وڵاتە بەڕاستی بەڕێوەبردنی هەر باشە بەڕێوە ئەچێ. چۆن بۆ باشە بەڕێوە چێ؟ یعنی ئەوەی کە جەنابت باسی کرد وایە وڵاتێک لە هەموو دنیا وڵاتێک حکومەت تەنفیزیە جێی تەنفیزیە جێیەکی ڕقابی و تەشریعیش هەیە لەگەڵیا ئێستا ئەم وڵاتەوە ساڵێک و چەنەیە ئەو جیهە تەشریعی و ڕقابیە لە ماڵەوە دانیشتووە نەماوە حکومەتەکە کە لایەنی جێبەجێکارە بە ئارزوی خۆی کارەکە لە شارەوانیەکانیشە هەمان بابەت من زۆر کەس لە بابەتی ئەنجومەنی شارەوانی حەزم یەک تۆز ڕوونکردنەوەی بەمێ ئەنجومەنی شارەوانی پەرلەمانی شارە و شار و شارۆچکەکانە باشە گەر هەندێک گەڵە چ پێویستە بۆ بۆ جەنابت مامەڵای لەگەڵ ناکەی بەڵێ ئێستا ئێستا جەنابت مەسەلەن کار بە بڕیارەکانیان ناکەی بەڵێ من 15 20 ڕۆژە بێت ئەوە تقریبا لە بدایەتی ئەم ساڵەوە بڕیارم دا لە ئیتر بە هیچ شێوەیەک هیچ پەسەندی چونکە بڕیارەکانی ئەنجومەنی شارەوانی ئەبێ بێتە لای بەڕێوبەری گشتی بە نسبەت شارەوانیەکانی دەرەوە پەسەندی بکە بە پێی یاسا من پەسەندم کردوە ماوەی ساڵێک و ئەوە هەش مانگە چەند جار داوام کردو چارەسەر بکرێ و بابەتە ئەژینا ناتوانانی نایاساییە پەسەندی بڕیار چونکە المبنی علی الباطل بە پێی یاسا مبنی علی الباطل باطل ئەگەر ئەنجومەنێک خۆی یاسایی نەبێ ئەو بڕیارشی دەریەکە یاسایی نییە بڕیارەکانی ئەنجومەن زۆر زۆر گرنگن کاک حەکیم خەڵک لەوانەیە زۆر کەم هەستی پێ بکا ئەوەی ئیشی تیان نەکەوێ هەچی هەچی بەڵێ هەچی ئەنجومەن بە پێی یاسای ژمارە شەشی شارەوانیەکان هەچی ئیشی شارەوانی و خزمەتگوزاری هەیە لە ڕێکخستنی شارەوە بۆ پرۆژەکان بۆ ئاو ئاوەڕۆ و خزمەتگوزاریەکان بۆ فراوانبوونی شار بۆ ماستەر پلان بۆ تەرخانکردنی زەوی بۆ تەرخانکردنی زەوی بۆ پیشەوەر و بۆ ناوچەی پیشەسازی بۆ پرۆژەکان خەڵکێک یە داوای پرۆژەی مساتەحە ئەکا وەبەرهێنان ئەکا هەمووی ئەمە ئەبێ ئەنجومەنی شارەوانی بڕیار با نەک سەرۆکی شارەوانی و ئێمە ئەبێ ئەنجومەنی شارەوانی بۆیە ئەگەر هەڵبژێراو بێ باشترە باشە ئەگەر بەس خەڵکی هۆکاری ئەوەی شایستە کە بن تۆ بەڕێزت ئیش ئیش بە بڕیارەکانتان ڕاتگرتووە بەڵێ ئەمە کارێکی یاساییە و ئینجا لە خزمەتی هاوڵاتیانیشە؟ بەڵ ئەمە من ئەمەوێ ئەوە ئەگەر ڕێم بە یەک تۆ زۆر ڕوون فەرموو. بکەمەوە بۆی هاوڵاتیان تێبگەن من باسم کرد ڕۆڵەکەیان زۆر گرنگە ئەمە بەشێکیەتی بڕیار دەرەکەن ئەمە لایەنە تەشریعەکەیەتی ئەی لایەنە ڕەقابیەکەی وەکو پەرلەمان چۆن ڕەقابی ڕەقابەی چاودێری حکومەت دەکا ئەنجومەنی شارەوانی چاودێری سەرۆکی شارەوانی و تیمەکەیەکە شارەوانیەکە چۆن حتا حساباتیان نەبێ ئەنجومەنی شارەوانی پەسەندی بکە هەچی مەسرەفەکەن. بەڵام ئێستا ئەنجومەنی شارەوانیەکان من وەکو وتم ئەم بەشێکیەتی گرنگیەکەی یەکجار زۆرە هەبێت خەڵکێک هێڵێ با نەبێ وەکو پەرلەمان و ئەگەر پەرلەمان گرنگ نییە بۆ حکومەت با ئەنجومەنی شارەوانیش نەبێت بەڵام چۆن دائەنرێ و بابەتێکی کێیە ئێستا بڕیارەکانیان لە ڕووی یاساییەوە یاسایی نییە پەسەندکردنی کە ئێمە یکەین پەسەندی نایاساییە بڕیارەکەش نایاساییە ئەمە بەشێکی بەشی دووەمی لای ئێمە لای هەولێر جیاوازیمان لەگەڵ هەولێر و دووە کاکو برای بەڕێزم باسی کرد ئەوان کە ئەندامەکانیان کەم بوونەتەوە ئەندامیان بۆ تەعین کردوون بەبێ هەڵبژاردن بە هەچ پێوەرێک من نازان تەعین کراوە دانراون ئایا شایستەن یان نە لەوانەیە شایستە بن یان ئەوەی کە بابەتێکی کێ لای ئێمە خەڵک دانەنراوە شارەوانیەکانمان بەشێکی هەمانە شارەوانیمان هەیە لە یانزە کەس وەک وتم دوو ئەندام ماوە یان سیان ماوە نیسابی نییە نیسابی قانونی کۆمەڵێک شارەوانیمان هەیە ئیستحداس بووە لە هەولێریش وایە ئیستحداس بووە دوای هەڵبژاردنەکە دروست بووە قسەکە برای بەڕێزم باسی کرد لە شارەوانیەکانی هەولێر 70 شارەوانین خۆ لە کاتی هەڵبژاردنەکە لەوانەیە 15 20 شارەوانی بوو بێ هەولێر کەواتە زۆری ئەمانی لای ئێمە کە ئیستحداس کراون شار ئەنجومەنیان بۆ دانەنراوەتەوە جیاوازیەکە ئەوەیە بەبێ ئەوەی ئەنجومەنێک هەبێت لە کۆمەڵێک لە شارەوانیەکانی ئێمە تەنیا سەرۆک شارەوانی کە خۆشی لەگەڵ ڕێزما بۆ شەخسی خۆیان خۆشی هەڵبژێراوی خەڵک نییە هەندێک جار هەر دانراوە دانراوە هەڵبژێردراوی حیزبە بەڵێ بەڵێ هەڵبژێراوی حیزبە لە هەردوو لا هەڵبژێراوی حیزبن بە دڵنیاییەوە و کە پێی یاسا دەبێ هەڵبژاردنیان بۆ بکرێت سەرۆکی شارەوانی لەگەڵ سەرۆکی ئەنجومەنە خۆیان لە ناو ئەنجومەنی شارەوانیەوە دانرێن ئەگەر دانانیش بێ بڕیار لە دانانیش بێ ئەبێ بە پێوەرێک دابنرێن بە ڕێ بەپێی بەپێی پێڕەوی پێوەرەکان هیچ پێوەرێک نییە ئێستا بەڵێ چاوی حیزبی بوون کراوە بە دڵنیایەوە لە هەموو کوردستانە سەرۆکی شارەوانی با لەوە بگەڕین سەرۆکی شارەوانی خۆی بە بە پێوەرێک دانراوە هەڵبژێراو نییە بە پێوەرێکی کە دانراوە وەکو باسمان کرد و ئەنجومەنێکیش نییە ئەگەر هەش بێت ئەکتیڤ نییە یان بە توانا نییە یان شەرعی نییە کە توانای نییە بچێ ڕقابەی وردی بکە بە پێی یاسا و بڕیارەکانیشی کە بۆی دەرەکا لەبەر ئەوە ئێمە ئەو زۆر ئەو شارەوانیانەمان لای من ئەوە کێشەیە هەبووە جیاوازی لەگەڵ هەولێرە خەڵکیان بۆ دانەناوە ئەم شارەوانیانە بە بڕیارێک کە بەڕێوبەرە گشتیەکانی پێش من دەسەڵاتیان ناو بە سەرۆکی شارەوانی بڕیاری ئەنجومەن دەرکا بڕیاری ئەنجومەنی دەرکرد بە تەنیا خۆی نووسیوێتی ئێمە ئەنجومەن کۆبووینەوە لە ڕۆژی ئەوە نا ئەم هەموو زەویەمان تەرخان کرد بۆ فڵان شت. ئەنجومەنیش کۆنەبۆتەوە؟ ئەنجومەن نییە خۆی هەر خۆیەتی سەرۆکی شار لە خوار نووسیوێتی سەرۆکی شارەوانی و سەرۆکی ئەنجومەن و ئیمزای ئەم کردووە. حاڵەتە هەبووە زۆر؟ سەدان حاڵەتی وا سەدان حاڵەتی وا لە شارەوانیەکانی ئێمە هەبوو کە من هاتم یانی بەڕاستی زەوی دابەش سەرم کردووە سوڕما. بەسەر خەڵکدا؟ تەرخانکردن، دابەشکردن نەخێر، دابەشکردنی زەوی ئەوە بەپێی باش. یاسایە و لە ساڵی 2006 ەوە زۆر بە باشە. ڕەسمی وەستاوە، بەس هەندێک حاڵەتی تایبەت نەبێ. سەبارەت بە بودجەکە، ئێستا بودجەکە ئەوەیە کە باس لەوە دەکرێت کە لە هەندێک شارەوانی کە تەنانەت ناتوان ئەو حاڵەتە هەیە بەڵێ. چاڵی شەقامەکانیش پڕ بکەنەوە، بەڵێ. حاڵەتە هەیە؟ بەڵێ سا بودجەکە وەکو برای بەڕێزم باسی بەڵێ. کرد ڕاستە لە ساڵی 2016 خۆشبەختانە و دەستخۆ لەگەڵ دەستخۆشییا هەرچەندە لە سەتا بیستیش زۆر کەمە بۆ شارەوانی من دڵنیام ئەبوایە بوترایە باشتر وابوو هەقیشە بوترێ بە داهاتی شارەوانی بۆ خۆی بێ نەک لە سەتا 20 لە سەتا 100 بۆی بتوانێت خزمەتگوزاری شاری پێ بکات شار وای لێ نەیە بەڵام لە سەتا بیستەکەش بە تەواوی چارەسەری نەکرد چونکە زۆر شارەوانیمان هەیە داهاتی زۆر کەمە بەدەست خۆی نییە چی بکە یانی ئەگەر بەس بە شارەوانی هەیە کە نەتوانێت مەسەلەن بەڵێ زۆر هەیە شارەوانیەکان من حەزەکەم ئەو کۆمێنتە بەم لەسەری برای بەڕێزم ئێمە ئێستا لە سا لە سا هەفتای هینمان دانەبەزیوە بگرە لە سەتا نەوەش زیاتر دابەزیوە لە ساڵی بەڵێ لە ساڵی 2015 لە سەتا چلی خەرجی ساڵی پێشوومان پێدرا لە ساڵی 2016 لە سا چلی ساڵی پێشویان بوو بە لە سا 16 2014 ئێستا تازەترین ڕێنمایی کە شارەوانیەکانی ئێمە ئەوەنەی من ئاگادارم خەریکن بە تەواو ئیش ڕابگرن پێیان ڕاگەیاندوم ئەڵێ گەر وابێت دەرگای شارەوانی داخەین لە ڕۆژانی داهاتووە هەندێکیان لەبەر ئەوەی سلێمانی بەڵێ بەڵێ هی دەرەوە ئەوان سەر بە منن چونکە بۆ ئێستا ڕێنمایی تازە هاتووە لە 135 خەرجی پار کە خۆی خەرجی پار بەشی هیچی نەکردووە لە 135 مەگەر دەرگا دابخەن لە کاتێکا بەڕاستی نادادپەروەریەک ئێمە حەز دەکەم ئاماژەی پێ بەم کە لە بۆ نمونە حەز ناکەم باسی شارچێتی بکەین بەڵام هەولێر و سلێمانی وایە بەڵام شاری دۆک ئەوە سێ ساڵە ئیستیسناکرێ لەمە ئەم ساڵی دەڵێ لە سەتا هەفتا و پێنجی پار ئێ باشە سلێمانی و هەولێر بۆ لە سەدا 75 و لە سەدا سەدیش نەبێ ئەم خۆی خۆی پار بەشی هیچی نەکردووە. هەفتای بودجە بۆ دهۆک دابین دەکرێت بۆ شارەوانیەکان؟ لە دهۆک بەڵێ بە پێی ڕێنمایی وەزارەتی دارایی بە ڕەسمی ئەڵێ دهۆک ئەم ساڵیش ئیستیسنا لە سا 75 ی پاری هەبێ بەڵام سلێمانی و هەولێر لە سەتا 35 ی هەبێ کە خۆی پار بەشی نەکردووە جا ڕێنما بمبورە ڕێنمایی لەسەر سەرف خەرج سەرفکردنی هیچ دراسە نەکراوە نووسراوەکەی ئەڵێ کاکە سیارەیەکی کەپسی خۆڵ ناکرێت بە کیلۆمەتر حسابی گازی ڕا بکە ئیش ناکرێت زۆر باش چارەسەر ناکرێت زۆر بە کورتی سەبارەت بەوەی دۆک یعنی ئێستا جیاواز دەکرێن نێوان شارەوانی دۆک لەگەڵ هەولێر و سلێمانی یعنی چەند بودجە بۆ دۆک دانرێت چەند بۆ سلێمانی سێ ساڵە کە لە سلێمانی و هەولێر 35% و 40 بودجەی ساهی خەرجی ساڵی پێشوو دابین نەکرێ لەگەڵ ڕێزما بۆ برادەرانی پارێزگای دهۆک ئەوان ئیستیسنا ئەکرێن، یەکەم ساڵ لەسەر ئەساسی ئەوە بوو کە ئاوارەیەکی زۆر هاتۆتە دهۆکەوە، بەڵام ئێستا خۆ لە هەموو شارەکان ئاوارەش هەیە، ئێستا ئێمە 35%، بەڵام هەولێریش 35%ی پارە، کە خۆی پار بەشی ئەوان لە سەدا چەند؟ ئەوان 75%ی پارە. سوپاست دەکەم. کاک کاروان دوا پرسیاریشم زۆر بە کورتی چی بکرێ بۆ باشترین دۆخی شارەوانیەکان ئەگەر بە کورتی بێ سوپاست دەکەم. بەڵێ کاک حەکیم سەبارەت بە شارەوانی باسمان کرد کە وەزارەتێکی خزمەتگوزاریە پەیوەندی بە ژیانی هاوڵاتیانەوە هەیە کە بەردەوام پێویستە لایەنی پەیوەندیدار گرنگی تایبەت بە شارەوانیەکان بدات هەم شارەوانیەکانیش بۆ خۆ ڕێکخستنەوە کە گرنگی بدەن بە ئەنجومەنی شارەوانیەکان کە ئەوانەی کە مدەی یاساییان تەواو بووە دووبارە هەڵبژاردن بکرێت وەکو باسی کرد کە زۆر گرنگە وەکو پەرلەمانێک هەم شارۆچکەکان هەموو شارۆچکەکان ئەنجومەنی تایبەت بە خۆیان هەبێت هەموو گرفتەکانی خۆیان بە خۆیان چارەسەر بکەن بەبێ ئەوەی کە بگەڕێنەوە بۆ لایەنی تر یان خود ئەو ئەوانەی کە ئەو کەم و کوڕیانەی هەر شارۆچکەیە کەم و کوڕی شارەوانیەکەی خۆی دەزانێت بەڕاستی دەتوانێت چارەسەری بکات تەنها بودجە و باڵێن دەسەڵات لە لە حکوومەت وەردەگرێت بۆیە گرنگە ئەنجومەنەکانی شارەوانی یاخود ئەنجومەنەکانی پارێزگا کە هەڵبژاردران جێگای ئەو ئەنجومەنانە بگرێتەوە هەم دیاردەی تەجاوز هەم دیاردەی ئەو ئەوەی کە باسمان کرد ئەو کەم و کوڕیانەی کە لە شار و شارۆچکەکانی هەیە لە پێشکەشکردنی خزمەتگوزاری سوپاس دەکەین. لە شارۆچکەکەی خۆیان جێبەجێ بکەن بەڕاستی. بەڵێ زۆر سوپاس دەکەین بۆ بەڕێز کاروان جەبار سەرۆکی شارەوانی چواری هەولێر و هەروەها نوێنەری شارەوانی هەولێر لە بەرنامەکەمان کە لە هەولێرەوە لەگەڵمان بووی سوپاس بۆ بەڕێزتان و زۆر سوپاس بۆ بەڕێز بەهادین ئیبراهیم بەڕێوەبەری گشتی شارەوانەکانی سلێمانی کە بەڕێزیان لە ستۆدیۆی سەرەکی لەگەڵمان بوو سوپاس بۆ هاوکارانم لە کۆنتڕۆڵ و کامێرا سوپاس بۆ بینەرانی بەڕێز خواتان لەگەڵ.